سڵاوتان لێبێ بەڕێزان، لەم فێرکاریەدا باس لە چۆنێتی دانانی لینکی تیکتۆک دەکەین لە بەشی About لە یوتوب. لە کۆمپیوتەر بەم شێوەیە لە ژێر cover ەکە بە دیار دەکەوی، یان دەتوانین لە بەشی About یش لە ژێرەوەی دیار دەکەوی. هەر کەسێک بیەوێ بڕواتە ناو تیکتۆکەکەمان بۆی لەوێ follow مان بکە یان نامان بۆ بنێری یان بابەتەکانمان بینی، پەنجە دەنێ بە icon ی تیکتۆکەکە و دەڕواتە ناو تیکتۆکەکەمان، دەتوانانی لەوێ follow شمان بکاتن هەروەک دەیبینن. ئەو بە کۆمپیوتەر، ئەگەر بە کۆمپیوتەر سەیری یوتوب بکە، ئەو کەسێک کە ڤیدیۆکەمان دەبینێ. ئەگەریش بە موبایل ڤیدیۆکەمان ببینێتن، دەتوانیت لە ناو کەناڵەکە بڕۆتە ناو کەناڵەکەمان، بڕۆتە بەشی About، لەوێ دەڕاتە خوارەوە کە بەشین دیارن شا follow م بکە لە تیکتۆک. ئەگەر دەستی پێوە بنێ دەڕاتە ناو تیکتۆکەم و لەوێ دەتوانێت follow م بکە یان نامەم بۆ نێرێ. هەروەک دەیبینن تیکتۆکەمی پیشاندا، دەتوانێت لێرە follow م بکە یان نامەم لە بنێرە هەر بابەتی. دوای ئاو نابڕە لەگەڵتان بەردەوام دەبین. دووبارە سڵاو، هەروەک ئاماژەمان پێکرد لەم ڤیدیۆ فێرکاریە باس لە چۆنەتی دانانی لینکی تیکتۆک دەکەین لە بەشی About ی یوتیوب. پێش دەست پێکردنی ڤیدیۆکە دەمەوێتان پێ بڵێم ئەوانەی کە بینەری ڤیدیۆکەمانن لە یوتیوب بە مۆبایل سەیری ڤیدیۆکە بکەن بە full screen. مەبەستم ئەوەیە کە ڤیدیۆکە مۆبایل، یعنی ڤیدیۆکە لە مۆبایلتان لەسەر full screen نیشان بداتن، ئەوەک ئەوەی کە دەست بەو چوارگۆشەیە دەنێن بەو شێوەیە. هەروەها quality ەکەشی بە quality 1080 یان بە جۆری خەتەکە تا چەند، یعنی خێرایی خەتەکەنە، بەس بە 1080 لۆی، یعنی بە تەواتی ڤیدیۆکە دیقەی باش بیتن. لێرە توانین لەو سێ خاڵە دەست پێ بنێن و quality ەکە لێرە هەڵبژێرن بیهێنە سەر 1080 لۆی ڤیدیۆکە بە quality ێکی باش سەیر بکەن. هەروەها لەبەر ئەوەی کە سیستەمێکی تایبەت بە زمانی کوردی نییە بەداخەوە، زۆربەی بەکارهێنەران دابەش بوونە بەسەر دوو زمان لە هەرێم کوردستان. بەشێکیان سیستەمی مۆبایلەکانیان بە ئینگلیزی بەکاردێنن، بەشێکیانیش بە عەرەبی. بۆیە من لێرە ناچارم بە هەردوو شێواز ئەو فێرکاری دروست بکەم. لە بەشی یەکەم بە ئینگلیزیەکەی بەکاردێنن کە ئەو بەڕێزانەی کە سیستەمی مۆبایلەکانیان بە ئینگلیزیە و بە ئینگلیزی بەکاری دێنن. دوای ئەوە کە ئەومان تەواو کرد دەڕۆین بەشی عەرەبیەکەشی بەکاردێنن لەوەی هەردوولا سوودی لێبینن. ئێستا دەست پێ دەکەین و لەبیرتان نەچێ وەک ڕێزێک لۆ ماندووبوونمان لایکی ڤیدیۆکە بکەن و subscribe کەناڵمان بکەن. زۆر سپاس. فەرموو دەست پێ دەکەین. سەرەتا ئەوەی کە وتمان لینکەکە لە بەشی About دادەنێن، بە مۆبایل ناتوانین بیکەین، دەبێت بە کۆمپیوتەر بیکەین. بەس من لێرە ڕێگایەکم هینە لۆی بە مۆبایل بتوانین ئەو کارە بکەی. browser ی فایرفۆکس دادەبەزێنین، بە گوگل کرۆم ناکرێتن یعنی ئەو کارە بکەین، لەبەرەوەی لە کاتی بتەوێ بڕۆیە ناو یوتیوب ستۆدیۆ یەکسەر بەرنامەکە دەداتێ، دەڵێ بڕۆ ناو بەرنامەکەی. ئەو کەسانی کە YouTuber ن دەزانن بەرنامەی یوتیوب ستۆدیۆ زۆربەی کارەکان لەوێ دەکرێت، بەڵام ئەوە محەدەد کراوە دەبێت بە کۆمپیوتەر بیکەی. بەسە من لێرە وام لێ کردی کە بە مۆبایل بتوانین بیکەی. فایرفۆکس دەکەینەوە، سەرەتا دەڕۆین لەسەرەوە، دەنووسین ستۆدیۆ dot یوتیوب dot com پەنجەی پێدرێن دەڕۆین ئەوێ. طبعا من sign in م کردیە لێرە بە ئیمەیل و password. ئەگەر جەنابت نەچبیە ناو، یعنی ئەو بەو browser ە نەچبیە ناو یوتیوب یان یوتیوبەکە نەگرتوێت، داوای ئەوەت لێ دەکات ئیمەیل و password ەکە داخل کەی لەوەی بچێ ناوێ. لێرە لە سێ خاڵی سەرەوە دەستی پێدەنین، هەڵبژاردنەکەی دەیە desktop site، یعنی وەک کۆمپیوتەر پیشانی بدە. کارایی دەکەین، یعنی لە مۆبایلی بەکاردێنم بەڵام شاشەکە وەک کۆمپیوتەر پیشانی داتن. ئێستا لێرە دەست بەوە دەنین کە لۆگۆی کەناڵەکەمانە، دەڵێن your channel، دەڕۆین سەر کەناڵەکەمان. ئەو کەناڵەکەمان بۆوە. لێرە customize channel هەیە. ئەو شینە پەنجەی پێوە دەنێین، زانیارەکان دەبنەوە. دەڕۆینە سەر سێیەم Basic Info، پەنجەی پێوە دەنێین. تەبان لێرە دەتوانی شتەکیش بنووسی وەک ئەوەی کە من نووسیومە لە بەشی About ەکە پیشانی دەداتن. دێینە خوارەوە، ئەوەی کەمە مەبەستمانە ئەوەیە Add Link، پەنجەی پێوە دەنێین، دوو خانەمان لۆ دەکرێتەوە، title ی لینکەکە و لەگەڵ لینکەکە. Title ەکە دەتوانین شتێکی لێرە بنووسی، مەسەلەن دەنووسین ئەمە تیکتۆکەکەمە یان follow م بکەن لە تیکتۆک یا هەر بابەتێک کە خۆ دەتەوێت. بۆ نمونە من لێرە دەمێ بنووسم follow me on TikTok. ئەوان من نووسی لێرەیان دەبی لینکی تیکتۆکەکەمان ینی دابنین. دەڕۆینە ناو تیکتۆکەکەمان، لە Edit Profile دەست بە Edit Profile دەنین. لێرە نووسراوە هاوی لە ژێر username ەکە tiktok.com username ەکەمان نووسرا، username ەکەمان هەر چۆنێک نووسی بێوادە دەست پێ دەنێن کۆپی دەبیت. ئەوە کۆپی بوو، دەڕۆینەوە ناو گوگل کڕۆمەکە کە جێی ویستمان. لێرە شتێکی زۆر گرنگ هەیە کە دەمێ ئاماژەی پێ بکەم. لەو لینکەی دەبی پێشەوەی paste ی بکەین HTT ببورن HTTPS دوو خاڵ ئەوەی بنووسین بۆی بڕاتە ناو کەناڵەکەمان لەگەڵ دوو شاریحە. ئینجا ئەوەی کە هینامان paste ی بکەین لێرە. ئەو paste مان کرد، ئێستا لینکەکەمان بەو شێوەی لێهات HTTPS دوو نقطە دوو خەتی لار tiktok.com. ئەوە ئەوەی کە کۆپیمان کردبوو ئەوە تەواو بوو. دەست دەنێم بەسەرەوە Publish. ئێستا دەبی save بووبیتن، دەڕۆین لە بەرنامەی یوتوب سەیری دەکەین. هەروەک دەبینن ئەوە زیاد بۆ Follow me on TikTok، پەنجەی پێوە دەنێین. هەروەک دەیبینن تیکتۆکەمان بۆوە، یعنی دەتوانی follow مان بکا لێرە یان نامەمان لۆ بنێری. ئێستا بەشی دووەم باس دەکەین کە بەڕێزانی سیستەمی مۆبایلەکانیان عەرەبی یان تیکتۆک بە عەرەبی بەکاردێن یان یوتیوب بە عەرەبی بەکاردێنن، لەگەڵمان بن. سەرەتا دەبی بڕۆین لینکی تیکتۆکەکەمان کۆپی بکەین، ئینجا بێین لەوی دابنێین. دەڕۆین ناو تیکتۆکەکەمان، لەسەرەوە دەست دەنێین بە تعدیل صفحتك. لەبن اسم مستخدمی دەبینین لینکەکەمان هەیە، هەر دەستی لەسەر دانێ بەخۆی کۆپی دەبیتن. کۆپی بوو دەڕۆینەوە. بەس شتەکم لەبیر کرد لە بەش یەکەمیش لەبیرم کرد باسی بکەم لە عەرەبیەکەی. دەتوانی ئەو لینکەی لە هەر جێشکە دابنێ، ینی مەرز نییە. مەسەن لە کۆمێنتێکی ئەو لینکەی دابنێ، بۆ نمونە لە کۆمێنتی ئەو ڤیدیۆی ئەم دەتوانم دای بنێم احتیاجی کەسێک بێ. مەسەن ئەلێرە دەمێ ئەو کۆمێنتەی بنووسم، هەر ئەوەی کە کۆپیمان کرد paste ی دەکەم. بەس باشتر وایە لێرە HTTPS دوو خاڵ و دوو خەتای ئەوەی دابنێ. تەبعەن ئەوەی کۆپی دەکەم ئێستا، ئەوەی کۆمێنتی کە کردمان، یعنی لە هەر یوتیوبێشکە یەکسەر لینکی تیکتۆکەتە، کەسێک دەستی بەسەردانێ دەڕاتە ناو تیکتۆکەوە. یانیش دەکرێت لە description ی ڤیدیۆکەی دابنێ، هەروەک ئەوەی من کردیتم. مەسەن لێرە لینکی تیکتۆک کەم دانا، ئاسایی کەسێک دەستی لێ بنێ و دانێت سەیر دەتوانێت بڕاتە ناو تیکتۆکەمان. با بڕۆینەوە سەر ئەوەی خۆمان. هەروەک باسم کرد لە بەشی یەکەمیش لە فایەرفۆکس ئەو کارە دەکەن، چونکەوە بە مۆبایل نەدەکرا، بە کۆمپیوتەر دەبا بیکەین. بەس ئەمن وام کرد مۆبایلەکە تەمان لەسەر لا تەنیش دەیگرین، هەروەک باسم کرد جار یەکەم. لەسەرەوە دەنووسین studio dot YouTube dot com دەڕۆین لێرە. ئەو واجهەمان لۆ دەبتەوە پەنجە دەنێین بەسەر لۆگۆی کەناڵەکەمان فەرق ناکات چی ئەوەی ئەو سەرەوە دابنێ یان چی ئەوەی دەستە ڕاست یان دەستە بێنە ڕاست کە دەستی پێ دادەنێین کەناڵەکەمان پیشان دەداتن کەناڵی خۆمان ئەوجا ئەوەی کە گرنگە لێرە بیکەین چییە دەست دەنین بەو سێ خاڵەی سەرەوە لەوەی شاشەی موبایلەکەم وەک کۆمپیوتەر پیشان بدە ئەوەیان کە نووسراوە نسخة سطح مكتب ئەوی active دەکەین. ئێستا واجهەی مۆبایلەکەمان وەک کۆمپیوتەری لێ دێتن. دەست دەنین بە تخصيص القناة ئەوەی کە دیارە تخصيص القناة دەڕۆینە سەری. لێرە دێینە سەر سێیەمیان کە نووسرا المعلومات الأساسية. ئەوە لێرە دەتوانی شتێکیش بنووسیت دەربارەی کەناڵەکەت یان ئەو شتانی کە بڵاوی دەکەیەوە. دێینە خوارێ لێرە إضافة رابط ئەوەیان مهمە إضافة رابط ی لێت دەی. لێرە پێویستە title ێکی بدەیە مەسەلەن بڵێ ئەوە تیکتۆکەکەمە یان follow م بکەن. بۆ نمونە من شتێک دەنووسم follow م بکەن follow م بکەن لە تیکتۆک follow م بکەن لە تیکتۆک. لێرەش ئەوەی کە کۆپیمان کردبوو دادەنێین پەنجەی لەسەر دانێ و لەسقیکە. تەبعەن ئەمن ئەوەی کە کۆپی دەکەی ئەو HTTPS دوو نقطە ئەو شارحەکەی لەگەڵ نییە ئەوەی دانێی باشترە چونکە کێشەی دروست دەبی زۆر جار ناڕاتە ناو تیکتۆکەمان. دوای ئەوانەمان کرد یعنی ئەوە لینکەکەمان دانا ئەوەشمان نووسی. دەست دەنێن بەسەر ئەوەی کە لە لای دەست چەپ سەرەوە نووسراوە نەشر دەستی پێ دەدەنێن لۆی شتەکە خەزم بیتن. ئێستا خەزم و دەتوانین بڕۆینەوە ناو یوتیوب و بینیم زان ئەوەی کە دامان نا save بووە یان نا. یوتیوبەکەمان دەکەینەوە دەڕۆینە سەر لەمحە لە خوارێ ئەوە دەبین follow م بکەن لە تیکتۆک کە دەستیشی پێ دەدەنەی دەڕۆتە ناو تیکتۆکەمان. هیوادارم سوودتان لەو فێرکارە بینی بێ و وەک ڕێزێک بۆ ماندیبوونمان لایکی ڤیدیۆکە بکەن و لە comment یش ڕای خۆتان بڵێن. دەتوانن داوا بکەن لە ڤیدیۆی داهاتوو باس لە چ فێرکاریەک بکەن بە گوێرەی توانا ئینشاڵڵا ڤیدیۆ لەسەر دروست دەکەین. زۆر سپاس. هەروەها دەتوانن سەیری ئەو دوو ڤیدیۆی ڕابردووشمان بکەن ئەگەر تا ئێستا سەیرتان نەکردووە.